چواردە ساڵی ڕەبق لە ماڵەکەی خۆی نەچوە دەرەوە لە پێناو ڕزگاری مرۆڤەکان ژیانی خۆی کردە قوربانی بە تاقی تەنیا وەک چاپخانە و کارگەیەک کاریە کرد بەدیعوزەمان ئەوی ناو نابوو خاوەنی کارگەی نور هەردەم بە چاوێک لە گوندەکەی ئەو گوندەکەی خۆی دەڕوانی کە ناوی نورس بوو بەڵام لە ساڵی 1943 کاتێک کەوتە زیندانی دەنیزلی لەو کاتەدا کە ئوستادەکەی ژەهر خوارد کرا حافز عەلی چیدی خۆی پێنەگیرا بە فرمێسکی چاوەکانیەوە دوعای کرد و وتی پەروەردگارە گیانی من ببەوە و لە جیاتی من ئەو بژێنە ئیدی دوعاکەی حافز عەلی کە خەڵکی گوندی ئیسلام بوو گیرابوو لە حوتی ئازاری 1944 کە هێشتا تەمەنی 46 ساڵێک دەبوو لە جیاتی ئوستادەکەی ڕەوانەی نەخۆشخانە کرا بەم شێوەیە شەهید بوو بەدیعوزەمانی مەزن کە تەنانەت لە توندترین گەندەلوولەکانیشدا تووشی شڵەژان نەدەبوو بە وەفاتی ئەو زۆر هەژا ناتوانم حافز عەلی لەبیر بکەم خەمی ئەو زۆری ڕەتاندم کەوایە با لە دوعاکانماندا شەهیدەکانی نور و خوێندکارە تایبەتەکانی ئوستاد لەبیر نەکەین